بله خوشحالم عشان لای دو عتوری برنامه که من کیوش قصه کنن لسر هنری یوگا بگمان امر راجی جیانی هنری یوگا ببزن این خود یوگا خوی چون پناسی با اکره ورزش به شکل یوگا یا خود یوگا به شکل ورزش و کن و کسانی که اتوانن انجام بدن و ایما لچکاتکا و لچشوینه که به چه جوره اتوانین یوگا انجام بدن و اوی زور گرنگا تاشن حالاتیانی ایما زانیاری یا خود اشنایان هی لسر هنری یوگا و زور جرباز و اکره یوگا لروی درونی و لروی جستهی بابلین ورزشی که آرام بخشه ببزنید چون دیاره همو مانو کمال یک پرسیاری تر آراسه هر یک لبرزن ماموستا شانو ابراهیم اکین ماموستا یوگا هروا خاتو گجمین کمال اندامی برای بری سنتری هجانی یوگا زور زور بخیر بین روش اکنه بخیر بین زور سپاس ماموستا شانو لبرای سو دست بکین بسر ببزنین یوگا چیه؟ خودی وشه یوگا وشه یک که معنی یک بونه یا یک بونی منو تو، یک بونی منو او تکرار یک بونی همون یا گرتنی اما ل گردونه لگال درخته لگال کیان دارانه، ام یک بونش واقعات که تو رزه کی گردونی با تکرارش دکان دنبنی و رجبه که همش تگو کو خوی بشی. اما ما بستی وشی یوگا و یوگا رجه که باوی که مرفتیه بتوانه آرامی زینی. آرامی جستهای آرامی درونی بدست بینه و لام روا بتوانه رجع بدوزیت و بوی استی آگامندی خوی برس بگاته و بگاته استی که بالا و چرا کردن و گرش کردن لنا وجودی او که تکه. بله. مامسا با چی روزی کی جهانی بویو گادن را روزه کلا چی آهات و گباستگ لواش بین. روزه ک لدواي هلب جاردنی پاری هند و کراک ورز. نارندرام و دیهات سر کرسی دسالات لبروی امبار زخوی یوگی بوا و یوگا کردانوی چی زور گوری لجیانی اواه بوا او پیوایا که یوگا جیانی اوی گوری و زورشتی بجیانی او بخشی و یوگا ورچرخانک بولا نو جیانی اوا لبروی لدوی اوی لبیستو حوتی نوی 2014 سردانی انجومنی نوینرانی گشتین توی گرتوکانی کرد ام هلوسته خسته بردم یعنی که روزی که جهانی با یوگا دنبنده، با اوی که یوگا ببیت دیارده که جهانی، چون که خودی یوگا ایش لسر آشتی و خوشبستی محبت اکات، لبر آوا آوان هل صنگان دکی برزیان ورگر و خستیانه بردم ولاتا یکرت و کانی آمریکا و تکرای نتایج کرت و کان لبر ول صو نوسی ولاد صو حفته ولاد دنیان با پروژه کداو امروزش دست نشان کردو روزی یوگا. بله. خاطر کش بین ببزنین هنری یوگا است چند لبرو دل سراسی جانو متعبت لکردستان. هنری یوگا لاستی کردستانم لچاو ولاتانی تر هشت زوری ما ولیم اتوانیم بلین روشتی که زور زوری هست یعنی خلق زور زور روی تیه که بردوام لزور بونه و تایبتی افراد لبر یوگا زور زور پیویسته با جیم با همون تاکه کنی مروف بله کالای پیویسته ما بسیه لو پیویسته با نمونه تو هنر یوگا انجامه چه سودی کلی ورگرتوا؟ هنر یوگا من شخصی خوام اگر واسی بکم لرو جستی و لرو روحی زهنی جا سودی که زور زوری گانیو با من ولی کردم که من مکو آفرت اگلم که ملگایا بروان بخوام هبه خوانی بریاری خوام بم و نترسم لهیشتی ببم بوی که لذور شنا کنی آفرت چه ساعت او بلام نه یوگا وادلی که پشت قائم ده با کردی ممتاز سود کنی باشه وی که گشتی چه حمله روی درونی و حمله روی جسته ای شوانه لروی جسته ای و یوگا کار لسر لشکات بتواتی لیکه اگر مرحله کنی یوگا بنایی حتی کنی یوگا یا خود آسان کنی یوگا کسیم خالی یوگان و لبروی استال شارکانه زیاتر پیویست من با جلو حرکت هی لبرو لسیم خالی یوگا و یکسر دست به یوگا اکرو ام آسانا و حتایانا بکاری انواتا تکنیک یا خود بار لشیکان ام تکنیک و بار لشیانا توازنی که تواو این بلش بزین بدرون و لش لجهرکان پاک کنو چون که تک انسان پرشوبلاو بید و نتوان به زینی خوی کوب کاتو و بیکردن و کانی زور بن، اما با خوی لش اکیت جرکاریگری زین و
لش تخبولی او ناکه که خوی خوی چار سرکا با نمونه او که تشوازی جانی درونی توشته که چه لبرو قلق بیت زور خوید آگاد لخود نیا حال سو کوتکان اگورن لم ریو لش جهراوی به دوی اوی که تو حلسی با انجام دانی تکنیکات یوگا و یوگا اکید فیری خو کو کرنوا بیت فیری سیستم بیت یوگا سیستمی که با خوب رو بردن سیستمی که با خوب رو بردن لبرو کاته که لش جهرایی بود بیا گمان کرد تو یوگا کرد جهرکانی هنیت داره ولی رجع تکنیکاتی یوگا و چکا یوگا بریتیل 8,600,000 تکنیکی جسته ای که لروج روی تو ل سکی دایک تای تا روزی که لشی مادی بجیه هلی نتوانی هم وی تو آب که لبر آوا هم تو تندروستی هم آرامی هم پرلخوشی بیستید و هم اتوانی تمنی شد دریش که تو با اصلیشی سروتر. بله ما مثلا اگر بپرسین اصلا زیادترین او تکنیکانی که بکارید لکروسانه او انجام میهن چین؟ تکنیک کن آسانه کن یوگا من پیم وقتی دیاری من نکرد و اما چه تکنیک اک انجام میهن بلان با پیش سیستم اما اروی سیستم یوگا لسه بشی تکنیکات بگید لبینی احال گری دو تکنیکی تره او تکنیکانی که با پیو اکرید او تکنیکانی که با دانش نو اکرید اوانی که با پالکوت نو لبینی او سیش لبینی تکنیکاتی با پیو و دانش نو لبینی دانش نو پالکوت نو چند تکنیکی که اوان اکرید ام تکنیکان با شوی ایکی هاوسنگ لسر لش اما ایشی پیکین چون تو چی با پیشو چی با دوا چی با لای چپ چی با لای راست و پیوسته به شیوه ای که هاوسنگ تو آگه در بی سیستم یوگا تکنیکاتی به دوا یکه ابی بزنی تکنیک کن دشبر نبن و به دوا یکه بین بای سود مندکان یعن لسر لش و زینو درون زیاد بید بله خدو کش بین کنو کسانی که توانه یوگا انجام دن اه همو کسی توانه انجام ده بیا خود کسی که زور زور پیستی بید بی هر وکوما مستاباسی کر که کسی زور زور پرجبلابه و که نتوانه خوی باره و بره نتوانه خوی کوبکاته بطن هم کسانه پیستی هم پیرتی یا خود همو کسی که توانه انجامی بعد لنا یوگا تمن دیاری نکرا واتا اگر منال بیا خود زور زور بطمن بیا یک آستا بله واتا جوازی اگنیه لنوان کسی کنه گرین یوی و کسی که یک یوگا انجامه ما مصا شنو با بین سروی که اگر یوگا اصابه نمونه یک یک لو جورانه لو تکنیکانه لو لهنر یوگا کسی که بیو لمالو انجامی با بله یعنی رنگ دستی نگه بر خراوکان بو شنانی که یوگای تی انجام میره بیو لمالو یوگا انجام با چی یوگا آسانه چی تکنیکی کن آسانه من پیم وای باشترین رگا و باشترین چاره سر با او کسانی که بیانه و یوگا لمال کن دستکاری تکنیکی یوگا نکن چکه تکنیکاتی یوگا حلگری سیستمی که هندسیه بله. اگر لهندسه که لابه زرر پیگینه اگر بله. بشهوازی هندسی و هنریکه انجامی به سودی پیگینه بله. من اندامم هبو لمالو بطنیا یوگای کردو خوی توشی فقراتی پشتو من بله. کردو ایسا حتو علیم یا چاک بمو سیستمی یوگا و خوی پیروب کم بله. مامستا کاملا گوارزش من هی ایما رنگا به پیش سیستم برون به پیش تیپا کن برون بول مونه کات تو اتوه به طبیتی پیوان کلا شولاری انگورب کن و یاری اصل نکن بول مونه تو لیکم را جانه توانی کلو یکی زور زور آل بری بگمانه به بچن هنگه اکا بروی یوگاش به همان شویه چند ستیپی کی هی یا خود چونه بله یوگاش به همان شویه بلام یوگا راستو خو لشد دست نشان نکه از زنه که چه تکنیکی با تو پیویسته تو لچه استی که استی بیر کرنوی تو چیه استی درونی تو چیه استی کنیش تو لسرطه و دست پیکی با بشی پیش که تو و با کتا بله. هندگ هیه زور قولب نو به تاعتی لتکنیکاتی یوگای و لشیان پره بیهن بله. بلام جوازی یوگا لگل ورزشکانی تر اوه ورزشکان بس وزی لشی صرفه کن بله. یوگا هم وزی لشی صرفه که هم وزکو اکاتو لبرو تو سه ساعت یوگا که لبریوی که بیت درو هلاکو ما نو بید وکشون ورزشی شده که یه درو آرامی اسراحتی پیویست بخواردن نیه تنانت پیویست با اون جاره هیچ قصه که چکه اون آرامی توانای اود نیه هیچ بله یالی با او آرامی بله. لدست نیم او وزهی که کم کرد و تو صرفی نکن بله. جوازی یوگا لگل ورزشکانی تر امه او وزد بله. لیه سنه اموزو متمانه و بله تیک برای لعنه باشه کن لتوی درست کات و چیز بیاره ما مصاحشانو هنری یوگا بابلن لکات انجام مانیا دست جمعیه یا خود بشه وی تاگت وانی انجامی بی پرسیاره که زور جوانه هر دو کن هر دو کن بله پیوسته دست جمعیانه برای یوگا بروید
بەڵام یۆگا کردارێکی خۆیە، پێویستە بەتەنیاش لەگەڵ خۆتا خەریک بی بۆ ئەوەی خۆت بناسی، بزانی چیت چێیت و بۆچی هاتووی دوای ئیشی تۆ چییە، بۆ ئەوەی کە تەواو ڕۆچی بەناو درون و ژیانی خۆتە، بەناو خودی خۆتە. بەڵێ، چیە یاخود چ شتێک بڕیارەداڵەوەی کە بۆ نمونە کەسێکی وەکو من، جەستەی من، یاخود دەرونی من پێویستی بە چ تەکنیکێکە، پێویستی بە چ جۆرێکی یۆگایە؟ تۆ هەڵبەت کە ئەچیتە لای مامۆستایەکی یۆگا، لە یەکەم کۆرسەوە هەموو شتەکانی تۆ کەشفە لەلایە، چ لە ڕووی لەشیتەوە، چ لە ڕووی دەرونیتەوە، چ لە ڕووی لە ڕێگی کۆمەڵێک ڕاهێنانەوە ئەتوانێ ئەمە ببینێ و هەڵسەنگاندنی بۆ بکایە بچۆن. کاتێک کە تۆ زۆر بەناو خۆتا ڕۆبچی، قوڵ بیتەوە بەناو خۆتا، ئیتر دیواربەندی نامێنێ. من نازانم تۆ چیت ئەوێ، لێت تێیەگەم. لەبەرەوە مامۆستایەکی یۆگا کە ئەگەر دیقەتی بێی پێش ئەوەی تۆ بڵێ ئەو جواب تەیاتە. مەرجە لەواچێتەوە لە ئاسانەکانە، ئەگەر بیتە سەر شێوازێکی دەرەکی بەس بڵێ من لە ڕووی لەشیمەوە چ ئاسانەیەکم پێویستەوە وەکرێ لە ئاسانەکانە هەڵسەنگاندن بۆ بکرێ بەڵێ. بەڵام ئەگەر بیتە لەسەر لایەنی زهنی و بێتە سەر لایەنی دەرونی و ڕۆحی خۆ دە و کاتە پێویست بە هیچ ناکات چکە هەموو شتێن. بەڵێ، ئەو هەستە لە کێوە دروستە بێەوەی کە تۆ توانی ناخی بەرامبەر بخەنیتەوە؟ ئەو هەستە لە قوڵایی بوونی یۆگیەکەیە، ئەو هەستە لە قوڵایی بوونی یۆگینیەکەیە کە ڕەگەزیمەیەکە، یۆگی ڕەگەزینێرەکە لە قوڵایی ئەوانە ئەوە دروستە بێ چکە وشەی یۆگا یەکبوونە، ئەو گەیشتووە بەو یەکبوونە. لەبەرەوە لەگەڵ تۆ بینێ زانێ لەناو ئەوە چ شتێک هەیە و چ شتێک پێویستێت. بەڵێ، مامۆستا، ئەو کەسانەی کە پێویستە یۆگا ئەنجامدەن یاخود ئەیانەی یۆگا ئەنجامدەن، هیچ شتێک هەیە کە پێویستە پارێزگاری لێ بکەن؟ خواردن، چونە ناو شوێنێکە ژاوژاوی زۆرە، کە دەنگەدەنگی زۆرە، بەرکەوتنەکان، ئەمەیان چوە؟ هەرمێ شتێک بۆ ئضافە بۆ پرسیاری ڕۆزا، ینی زۆر زارەوانی یۆگا ئەنجامێن، ینی ئێستا لە جلوبەریانە، لەسەر و قژیانە زۆر زاڵانێنە بێ ڕژبێڵیتەوە و قژ درێژ بکەیسپی لەبەر بکەی و ینی ئەمە چۆنە؟ یۆگاتکە بەخۆت ئەو شتێککە حەزت لێتی کەشفیەکەی، ئیتر لە پێناوی کەسە هیچ شتێک ناکەی. باشە، لە پێناوی خۆت تایکەی. لەبەرەوە یۆگا ئەو سیستەمە تەیاتێکە خۆت بێ. لەبەرەوە یۆگا پەیوەندی بەوە نییە تۆ لەناو قەرەباڵخیا بیکەی یان لەناو ئارامیەکی تەواو بیکەی. کەسێک کە بەتەواوەتی یۆگا بکات لەناو قەرەباڵخی شاهەرەی کات و لەناو ئارامی و سروشتی شاهەر ئەیکات، هەر ئارامە، ئارامیەکە لە خۆی تێک نایە. بەڵێ، خاتوو گەشمین باسی لەوە کرد کە ئەمە سوودەکانی زۆرە و تۆ وەکو خانمێک باسی دەوە کرد کە سوودی بۆ خانمانی زۆر زۆرە بێ لە ڕێگەی ئەوەی کە متمانەیان بە خۆیان بێ، لە ڕێگەی ئەوەی کە هەمیشە هەست بە بوونی خۆیان بکەن. خانمانی ئێمە تا چەند زانیاریانە یاخود تا چەند ئاشنان بە هونەری یۆگا؟ لە چاو ئەندامەکانمانە ئەتوانم بڵێم ئەندامی ئافرەتمان زۆر زۆر زیاترەوە بن ئەندامی پیاو. بەڵێ، ئەندامەکان ڕوو لە زیابوونە؟ بەڵێ، لەبەر ئەوەی ئافرەت بە بۆنی کۆمەڵە ئیشوکارەوە، ئیشی ماڵە، ئیشی دایرەکانە، هەردووچۆیە ئەمانە تۆزە تەئسیراتی بێ لەسەر دەرونی. بەڵام کە یەک بۆ یۆگا هەست دەکەین کاتێ دوای تەمرینکردن دەمچایە نەگەشێتەوە، ئارامە بن. زۆر جار یعنی تەقسان لەگەڵەکەم ئەڵێن زۆر حەزەکەم ئێستا بڕۆمە ماڵەوە ئیسراحەت کەم و بخەوم. بەڵێ، یعنی ئەوەنە ئارام ئەبێتەوە. بەڵێ، کە بازە یۆگا ئەکەین کاتێکی دیاریکراو هەیە بۆ یۆگا، بۆ نمونە ئەبێ ئیلا لە بەیانیانە بێ، لە شەوانە، لە حەسرانە، یاخود هەر کاتێک بێ توانی ئەنجامی بێ. نەخێر، هەموو کاتێک توانی یۆگا ئەنجام بێ. بەڵێ، مامۆسا شانۆ، ئێستا تەکنیکێکی من بێ ئەنجامی بم لێرە؟ بەڵێ. ئاسان بێ؟ بەڵێ، خۆت یان من؟ تۆ ئەنجامی بم. تۆ ئەنجامی بم لێرە. تەکنیکاتی یۆگا زۆر زۆرە بۆ یەکە ئەنجامی بین. بۆ خۆت کە دانیشتووی ئەمە بۆ خۆی تەکنیکێکی یۆگا، ئەمە حاڵەتی سڵاوکردنە. بەڵێ، یۆگا تەواو چۆتە ناو ژیانەوە، بەشی هەموو شتێکی دروست کردووە. بەڵێ، لە هەر شوێنەکە بی ئەتوانی یۆگا بکەی. لەبەرەوەی ژیان گەشەی کردووە، تەکنەلۆژیا زیای کردووە، تەکنیکات بە پێی ئەو شوێنانە دروستکراوە. بۆ نمونە تەکنیک هەیە بۆ ناو مەسحەد دروستکراوە، ئەڵێ بۆی کە تۆ لە مەسحەدەکە سەرەکەوی بە تەنیا چەند دەقەیەکە دەقەیەکە تۆ چەند جوڵەیەک بکەی. تەکنیکاتی تر هەیە دروستکراوە بۆ ئەوی کە تۆ مۆزەفیت و فەرمانبەری لە شوێنێکی ڕەسمیە، کاتێک دروستە بێ، مەجالێک دروستە بێ، تۆ چەند تەکنیکێکی یۆگا لەسەر کورسیەکەی خۆشت ئەنجام بێ. بۆ پێشکەشکاریتیان نیە لە کاتی بەرنامە؟ بۆ پێشکەشکاریش ئەمجۆرە دانیشتنە سیستەمێکی جوان ئەیە بە پێشکەشکارێک و ڕێکێک ئەیە بە و ئاگایی پێشکەشکارەکە بەرزترە کاتەوە لەوەی کە جاری واهێ پێشکەشکارەکە لە بەرنامەکە هیلاک بێت.
بەڵام کاتێک بەم شێوە ئازە دانیشە زیاتر لەگەڵ بەرامبەرەکەی خۆی تەرکیزی زیاترە، هێزی زیاترە و لەگەڵ یایەتی و کۆنترۆڵی بەرامبەرەکەی خۆشەکە ئەڵێ من چاودێرێکم لێرە ئاگات لێ بێت لەگەڵ ما بە ئەو نییە. باش مام ساکاتێک تۆ ئەم تەکنیکە ئەنجامە دەی بەتایبەتی ئەگەر بێت و بچیتە سەنتەرێکانێ قوڵای و تەکنیکە چۆنە؟ چی لە ناو هەستی تۆیە؟ چی لە ناو دەرونی تۆیە دروستەکە؟ چی ئەو شتێکەوە ئەکا و ئارامیە بە تۆ ببەخشێت؟ تەکنیکەکان شێوازێک نییە تۆ بۆ لە کۆڵخۆکردنەوە بیکەی کاتێک کە تۆ یۆگا ئەکەی ئەم تەکنیکە بۆ ئەوە ئەکەی کە ئارامی بە تۆ بەخشێ بۆ ئەوە ئەکەی کە زینت بەرفراوانکە بۆ ئەوە ئەکەی کە دەروونت سادە و سپی بکاتەوە و مانەوە لە ناو تەکنیکەکانە خۆ بەخۆ یارمەتیدەرە بۆ ئەوەی کە تۆ لە هەر سێ ڕووەکەەوە بە تەواوەتی لەش ئیسراحەتکا جەستە دەروون زین و دواتر ئاستی ڕۆحی تۆش لە ناوی ئاگەشاکە بۆچی چکە من لەم حاڵەتە دانیشم کە چاوم داخستی تر بۆ خۆی ئارامە بم ئێمەی مرۆڤ پێویستمان بە چاوداخستن هەیە لە بیرمان چۆتەوە زۆر جار ئەچیتە شوێنێک یعنی تەکنیکاتی یۆگامان کردووە جەلسەیەکی یۆگامان بەڕێوە بردووە کەسەکە ناتوانێت چاوداخوا ئەواکە هێز دەخاتە سەری توانای ئەوەی نییە کۆنتترۆڵی خۆی بکات چاوداخوا ئەی کە تۆ نەتوانی بی چاوداخی پێ زەحمەت تۆ چۆن ئەتوانی ئیسراحەت بکەیت چۆن ئەتوانی ئارام بی باشە تۆ شەوانیش کە ئەچیتە سەر جێگا بە خەیاڵات و بیرکردنەوە و ئیتر لەش وزەیەکی زۆری سەرف کردووە دەروونت باش نییە تۆ پێویستت بەوە هەیە کاتێک دانی چاودابخەی ڕێگە بی بیرکردنەوە خەیاڵاتەکان بێت و تۆش بڵێ بڕۆ ڕێگە ئەی کە ئەو بارکرژانەی لەسەر دەروون کۆ بۆتەوە هەستیان پێ بکەیت و پێیان بڵێ بڕۆ تەواو ئەوەی ڕووی یا ڕۆیش من ئەمێ لە ئیسا بم لەگەڵ خۆما بم لەبەرەوە چاوداخستنەکە هێزێکی زیاتر لە ناو تۆیە دروستەکەەوە ئاستی باڵایی تۆ هێنێتە سەرەوە وە ئەو وزەی کە لە خوارەوە دانیشتووە وزەکە بەرزەکاتەوە بۆ لایەنی زینی تۆ زینیش چییەکە پەخشێکاتەوە بەسەر لەش و دەرونە و لەوێشەوەی تر هەموو جەستەکە جەستێکی بەهێز و متمانە بەخۆ بۆ بێ دەستان خۆش بێ زۆر سپاس مامۆسا زۆر بەخێر بێن دەستان خۆش بێ بەهیوای بەردەوامی کارکردنی زیاتر لەسەر هونەری یۆگا دەستان خۆش بێ سەر خۆش بێ ئەمەوێ ڕۆژی جیهانی یۆگا لەسەر جەم یۆگیەکانی جیهان و یۆگی و یۆگینیەکانی کوردستان پیرۆزکەم و هیوادارم ئەم ڕۆژە ببێتە ڕۆژێک کە دیاردەی ئاشتی و خۆشەویستی لە دنیای دروست بێت و ئیتر دنیا لە توندوتیژی دوور بکەوێتەوە و یۆگا لە هەمان پیرۆز بێت. دەستان خۆش بێ.